من تەمەنم 20 ساڵە لە 18 ساڵیەوە وەک حەزێک و خولیایەک لە بەکارهێنانی تیکتۆکە توانی یعنی حەز و خولیاکەم وای لێکردم کە تیکتۆک بەکار بێنم ئەکاونتێکی تایبەتم بە خۆم دانا لەو ئەکاونتە کە سەیری ڤیدۆکانی کەسانی دیکەم ئەکرد کە لە تەمەنی خۆما بوون بڵاویان ئەکردەوە بە شێوەیەک بوو منیش وام لێ هاتبوو کە حەز و خولیام بۆ پیا بێ وێنە و ڤیدۆی خۆم بڵاو کەمەوە تێیدا سەرەتا بە بەوە دەستم پێ کرد کە وێنە و ڤیدۆکانی خۆم بڵاو دەکردەوە تێیدا بەڵام بە شێوازێکی کەم چونکە ترسێکم هەبوو لە ماڵەوە ئەموت لەوانەیە ماڵەوە پێی بزانن و من تووشی کێشەیەک بم تێیدا بەڵام حەز و خولیاکەم زیاتر بەسەرما زاڵ بوو وای لێکردم کە زیاتر ڤیدۆ ڕەسمی خۆم بڵاو کەمەوە. ڤیدۆکان چیت بڵاو کردەوە زیاتر؟ تەنها شتی ئاسایی ڕۆژانەی خۆم و یان ئەچووم بۆ شوێنێک ڤیدۆکانم ئەکرد بڵاوم ئەکردەوە چۆن بڵێی وای لێ هاتووە کە ئێستا پێڵەن خوا عەرز کردنێ ڤیدۆکانم تیا بڵاوە کردەوە تا وای لێ هاو لایک و ڤیویەکی زۆرم هەبوو. لایکەکانم ڕۆژ بە ڕۆژ زیای ئەکرد کۆمێنتی باشیان بۆ کردم یانی ئەو کەسانەی کە منیشیان بە دڵ وایە کۆمێنتی جوانیان ئەنووسی بەڵام ئەگەر لە لایەنێکەوە سەیرکەی ئەمە جۆرە تالیقێکە ئەو کەسانە لە تۆی ئەیەن ئەبوایە لەو کاتەیە هەستمان پێ بکردایە بەرە بەرە بەردەوام بووم تاوام لێ هات تەواو تەواو هۆگری تیکتۆک بووم وام لێ هاتبوو نەمەزانی کاتەکانم بە چی بەسەر بەرم تەنها بە تیکتۆک نەبێ ئەو کاتەشی کە ئیشم هەبوو یا خوێندنم هەبوو یا شتێکی کە زۆربەی زۆری جار مەجالێکم تیا ئەدۆزیەوە بۆ ئەوەی کە تیکتۆک بەکار بێنم و ڤیدیۆی تازەی تیا بکەم یا وێنەی تازەی تیا بڵاو کەمەوە ئەویش بەهۆی ئەوە بوو کە زیاتر ساویلکە ببووم بەو حەز و خولیایی کە لایک و ڤیوی زۆرم هەبوو ئەموت با زیاتر بێت وام لێ هاتبوو تەواو تەواو هۆگری ببووم ئیتر بەردەوام بووم تا لەگەڵ جەماعەتێکی زۆرا یەکترمان ئەناسی هەر لە ڕێی تیکتۆکە ئەو نەبوو کە ئاوها ڕووبەڕوو یەکتری ببینین تەنها لەوێ ببووین بە برادەر و یەکتریمان ئەناسی لەگەڵ هەنێکیانە ڕێکەوتە بووم یعنی ڕۆژانە قسەمان ئەکرد بە تایبەت لەگەڵ کوڕێکیانە زۆر قسەم ئەکرد ڕۆژانە ئەو شتانەی کە ئەمکرد بۆیم باس ئەکرد تەوای لێ هاتبوو ئەکاونتەکانی تریشمی وەرگرتبوو ئەو ئەکاونت لە ڕێ ئەکاونتانی ترەوە ئەگەر بە سکۆرێکیش وایە بۆم ئەنارد کە چی ئەکەم و چی ناکەم بەڵام ماوەیەکی پێچوو ئەم کوڕە گۆڕا منیش هۆگری ببووم خۆش تەزانی کە ئافرەت هۆگری یەکێک بوو ناتوانێت بە ئاسانی دەستبەرداری بێت بۆ ئەوەی کە ئەو کوڕە بگەڕێنمەوە وام لێ هات کە خۆم داوام لێ کردەوە کە بێتەوە لەو کاتە کە ئەو هاتەوە نازانی بۆچی گۆڕا کوڕەکە؟ نا بەڵام هەر لەو تەسەورەم کە بەهۆی ئەوە بوو من زیاتر ڕەسم و ڤیدیۆی خۆم بڵاوە کردەوە لەگەڵ ئەو جەماعەتی کە تێکەڵاو بووم باوەڕ ناکەم هیچ پیاوێکیش ئەو ئافرەتەی قبوڵ بێ ئەگەر لەگەڵ پیاوی کێشا تێکەڵاو بێت و لەگەڵ ئەویشا بێت.